لەشکری عێراق دەست دەکا بە ئۆپەراسیۆنی ڕزگارکردنی فەلوجە لە دەستی دەوڵەتی ئیسلامی. لە نێو قەیرانی گەورەی پەنابەراندا کۆبوونەوەی لوتکەیی ڕەوشی مرۆڤایەتی لە تورکیا دەکرێت. ئایا شوێنەوارە دێرینەکانی عەفرین لەم ڕەوشە ئاسایشیەدا پارێزراو دەبن؟ خۆش هاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ لە واشنتنەوە. سڵاڤن گەرم و بخێر هاتن تەماشا کرنا دەمێک دی یە کورد کونەکشن ئەڤ بەرنامە پشکا کوردیا دەنگی ئەمەریکا لە واشتن ڕاستەوخە لە کەناڵێ ئێن ئاڕ تی ڕۆژێن سێشەم و هەینی تێ وەشاندن. حکومەتا عێراقێ دەست بە ئۆپراسیۆنەک لەشکەری کر یەی ji bo girtina Fellûca û derxistina Komela Dewleta Îslamî DAIŞ. Pitre ji du salan ew bajar asêtirîn bingehê DAIŞ e. Şarezayên karên leşkerî bawer dikin girtina bajar dê giring be ji bo sanahîkirina rizgarkirina deverên dî yên parêzgeha Enbar. Raporta Xalid Fetah. Piştî du salan li jêr destê çekdarên Dewleta Îslamî ya DAIŞ'ê, leşker û polîsê Iraqê digel çekdarên Sinne û Şîe bi piştevaniya hêrişên asmanî yên Hevpeymaniya bi Rêberatiya Amerîka operasyoneka leşkerî ya berfireh bo rêzgarkirina Fellûce dest pê kirin ku karbidestên Iraqê bawer dikin encam heta niha baştir in ji pêşbîniyan. Emeliye tesîr bi şekil ceyid cidden. Operasyon zor bi başî bi rê ve diçin û bêhtirî ewa ku me çavrê dikirî. Dijmin dê bête şikandin, moralên leşkerên me bilind in, em pêşbîniya serkeftineke nêzîk dikin. Welatên Yekgirtiyên Amerîka piştevaniya asmanî û keriste û rahênana leşkerî bo hêzên Iraqê berhev diket, lê serbazên Amerîkî beşdarî di operasyona azadkirina Fellûce yan darêştina nexşa şerî nebûye. Karbidestên Amerîka dibêjin, bêguman Fellûce wê bête wergirtin û hûşdarî dan ku daiş wê hêrişên zortir li Bexda û deverên dî pêk bîne. ISIL is an enemy that is backed into a corner. Daiş ew dijmine yê ku hatiye sinûrdarkirin, mixabin em dibînîn ew hêrişan li dem û cihên lawaz pêk tînin. Li demê bikevine ber şikestinên mezin û ev yek bi kirdar me li Bexda dît û niha divê em hişyar bîn li ser pêkînana hêrişan li cihên dî. Serokwezîrê Iraqê Heyder El Ebadî destpêkirina operasyona rêzgarkirina Fellûce duhî ragihand ku hêzên hevbeşên Iraqê li çendîn aliyan hêrişan dijî çekdarên Dewleta Îslamî pêk tînin û piştrast kir ku li demekî nêzîk wê alaya Iraqê li ser bajêrî ête bilindkirin ku şareza bawer dikin girtina Fellûce girîngtirîn pêngav e bo dorpêçkirina Mûsil. هذا الوقت هو وقت مناسب. Ez bawer dikim ev hêrîşa li demê xwe ye û li gora nexşa hikûmetê û leşkerî ye. Ji ber ku ji sê aliyan ve hêrîş tête kirin û bi girtina Felûce berokên şerî li Mûsilê li bakur û rojhilat ji aliyê Kurdan ve dê bêne girtin û ji başûr ji aliyê hêzên Iraqê ve. Bi baweriya min eger Felûce û Germe bêne girtin şerê Mûsilê wê li du mehan dest pê bike. Li kombûna duhî ya Bruksel rêberên Yeketiya Ewropa da zanîn ku ew piştrast in hêzên Iraqê wê bikarin çekdarên Dewleta Îslamî ji Iraqê derbikin. Em zêdebûna şiyanên leşkerê Iraqê dibînîn û ji serkeftinê bo serkeftineka dî diçin. Ew dola Firat ji DAIŞ'ê paqij dikin û xwe bo armanceka mezintir amade dikin, ew jî girtina Mûsil e. Rêberên Ewropa bi girîngî temaşeyî ji navbirina DAIŞ'ê li Iraqê û Sûriye dikin ji ber ku kirdarên wan yên dirindane milyoneha xelk naçar kirin welatên xwe bi cih bihêlin ku qeyraneka mirovanî li herêmê û Ewropa û tevaya cîhanê peyda kiriye. Xalid Fetah, Dengê Amerîka. Û li gora pêtir ji jê derekî amadekarî ji bo rizgarkirina gundên Bakûra Reqa û li dawî jî Reqa û dorûberên wê jî dest pê kirine li demê ku sirinc li ser şerên Fellûceyê Iraqê ne. Ev çend roj in livîn di nav hêzên Sûriya ya Demokrat de hene ji bo destpêkirina wê operasyonê. Fellûce û Reqa du asêgehên Komela Dewleta Îslamî, daiş. هاوپەیمانێکی ڕەجەب تەیب ئەردۆغان، سەرۆکی تورکیا وەک ڕێبەری پارتی داد و گەشەپێدان هەڵدەبژێررێت و دەشبێتە سەرەک وەزیر لە بری ئەحمەد داود ئۆغڵو. بەپێی نوێترین هەواڵیش لە ئەنکەرەوە، سەرۆکی تورکیا هیچ گرفتێکی نییە لەگەڵ ئەو ئاڵوگۆڕانەی سەرەک وەزیری نوێ دەخوازێ بیکا لە کابینەی حکومەتدا. پارتی داد و گەشەپێدانی فەرمانڕەوای تورکیا لە کۆنگرە نائاساییەکەی خۆیدا سەرۆکێکی نوێی بۆ پارتییەکە هەڵبژارد و ئەم سەرۆکە نوێیەش دەبێتە سەرەک وەزیری حکوومەتی تورکیا. Bu sonuçlara göre. بەپێی ئەم ئەنجامانە، بین عەلی یەڵدرم بووە بە سەرۆکی نوێی پارتی داد و گەشەپێدان، پاش بەدەستهێنانی دەنگی 1405 نوێنەر، بە هیوای خۆشنوودی و سەرکەوتن. بڕوایەکی زۆر هەیە ئەم هەڵبژاردنەی سەرۆکی نوێی ئاکەپە دەبێتە مایەی دەستگرتنی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکی تورکیا بە دەسەڵاتەوە. شیکەرەوە لەو بڕوایەدان وەک دەڵێن دانانی ئەم هاوپەیمانەی ئەردۆغان جیاوازی ڕوانینەکان لەناو ئاکەپەدا سنووردار دەکا چونکە یەڵدرم ناتوانێ بڕیاردەر بێت. Definitely not. بێ هیچ چەندوچوونێک نەخێر، نابێتە بڕیاردەر لە تورکیادا وەک سەرۆک وەزیری پێشوو، چونکە ئەحمەد داودئۆغڵو ڕێبازێکی وەهای گرتبووە بەر جیاوازی لەگەڵ سەرۆکی کۆماردا دروست کردبوو. وەک دەگوترێت ئەحمەد داودئۆغڵو سەرەک وەزیری پێشووی تورکیا ناچار کرا دەست لە پۆستەکانی بکشێنێتەوە چونکە لەگەڵ سیاسەتەکانی ڕەجەب تەیب ئەردۆغاندا تەبا نەبووە. هەر بۆیە ئێستا چاودێر لەو بڕوایەدان سیستمی سەرۆکایەتی لە تورکیادا بەڕێوەیە. Şu anda mevcut içerisinde bulunduğumuz durum. ئەوەی لە ماوەی ئایندەدا پێیدا دەڕۆین گۆڕانکارییەکی گەورەیە لە حکومەتدا، وەک ئەوەی لە ساڵی 2007 دا سەرۆک لە ڕێی دەنگدانی گشتییەوە هەڵبژێردرا و ئیتر سیستەمەکە بوو بە نیمچە سەرۆکایەتی، بەڵام بە بێ هەبوونی پشتیوانییەکی دەستووری. ئیتر لێرەوە گۆڕانکارییەکانی سیستەمەکە دەست پێدەکات و زیاتریش لەوە دەچێت هاوشێوەی فەرەنسا بێت کە سەرۆک دەسەڵاتی زیاترە و سەرۆکوەزیر ئەو ڕۆڵەی نییە. ئاماژە بەوەش دەکرێت کە سەرۆکی نوێی ئاکەپە ناشتوانێت جارێکی تر هاوڕایی لە نێو ئەم لایەنەدا کە ڕەگ و ڕیشەیەکی ئیسلامیانەی هەیە بێنێتەوە ئارا. نەخەیر ناتوانێ لەبەر ئەوە کە دوو سێ شت هەیە یەکەم ئەوەی کە عەبدوڵا گوێل و بولەند ئارنج کە ئەمانە و دامەزرێنەران بوون ئەوان وەلانراون هەفتەی ڕابوردوو بولەند ئارنج تەنانەت ڕێگایان پێنەدا لە یەکێ لە زانکۆکان قسە بکات و هەروەها لە کۆنگرەی هەفتەی ڕابوردوویشا کە حیزبی ئاکەپە گرتی ئەردوغان بەبێ ئەوە خۆیشی لەوێ بێ کاتێک کە وتارەکەی ئەویانە خوێندەوە هەموو خەڵکەکە هەستابوونە سەر پێ، یەنی شتەکە لەوە دەرچووە کە ڕەوەندێکی یا ڕەوتێکی دێموکراتیکی و ئازادیخوازانەی بوێ. کەمیش نین ئەوانەی لەو بڕوایەدان کە سیستمی سەرۆکایەتی لە تورکیادا دەشێ ببێتە مایەی ناکۆکی و دابەشبوونی گەورە لەناو کۆمەڵگاکانی وڵاتەکەدا و تورکیاش دەکاتە وڵاتێکی زیاتر کۆنەپارێز و هەروەها ئیسلامیش و نیگەرانیش لە بازاڕی داراییدا دروست دەکات. پێم وایە دەنگێکی زۆر لە کۆمەڵگەی تورکیادا هەیە کە دژ یان ناڕەزا دەبن بەرامبەر شیانی سیستەمێکی ئاوەها. بەڵام ئەگەر توانرا دۆسیەی دەستوور تەواو بکرێت و ڕەوایی درا بە سیستەمی سەرۆکایەتی ئەوا ئیتر مەترسییەکی گەورە نامێنێت. سەرەک وەزیری نوێی تورکیا پەیمانی داوە شەڕی دژی تێرۆریزم لە سەرەوەی بەجێگەیاندنی ئەرکەکانیدا بێت و هەروەها بەردەوامیش بێ لە ئۆپەراسیۆنە لەشکرییەکانی دژی پارتی کرێکارانی کوردستان. ئێستاش وا چاوەڕوان دەکرێ سەرەک وەزیری نوێ ئاڵوگۆڕ لە کابینەی حکوومەتدا بکات و ئەو ناوانە بباتە پێشەوە کە لایەنگری ئەردۆغانن. ئەم نیگەرانیانەش هەر لە ناو تورکیادا نین، بەڵکو لە ناو هاوپەیمانێتی ناتۆشدا هەن و نیگەرانیە سەرەکیەکەش لەوەدایە ڕەجەب تەیب ئەردۆغان هەروا دێ و زیاتر دەبێتە دەسەڵاتێکی سەرکوتکار. لە تورکیا ئەڵبەتە میوانداری کۆبوونەوەیەکی لوتکەیی دەکرێت لەسەر ڕەوشی مرۆڤایەتی و ئەم کۆبوونەوەیە هاوکاتە لەگەڵ خراپترین قەیرانی پەنابەراندا. هەرێز خەندان لە ڕاپۆرتەکەیدا ئاماژە بەوە دەکا نەتەوە یەکگرتووەکان ئەم کۆبوونەوەی تەرخان کردووە تا بەدەنگەوەهاتنێکی خێرا هەبێ بۆ قەیرانی پەنابەران. نزیکی 60 ملیۆن کەس li seranserê cîhanê bê cih û war mayne ji ber tundûtîjiyê, bêmaliyê û malwêraniyên xwezayî. Lê bi milyonan ji wan yên ku malên xwe jî hene, ew jî hêj pêdivî alîkariya ne heta jiyana xwe berdewam bikin. Îro em di pileya herî xirab a rewşa mirovahî de ne. Piştî Şerê Cîhanê Duyem nêzîkî 130 milyon kes li cîhanê pêwîstî bi alîkariya mirovahî hene. Sekreterê Giştî yê Neteweyên Yekgirtî biryar da ku niha bûye dem hemî alî, welatên endam, kompaniyên taybet û saziyên sivîl ên civakê li gel hev kom bin û biryarê bidin çawa li gel hev alîkariya wan 130 milyon kes bikin. Tirkiye mêvandariya piraniya penaberan li cîhanê dike, lê nav wan jî 2.7 milyon Sûrî ne. Turkey has shown. Tirkiyeyê mêvandariyeka gelek baş û sexî digel wan kesan kiriye yên ku ji tirsa tund û tîjiyê reviyane û pêdiviya wan bi alîkariyên mirovahiyê heye. Wan alîkariyên ewlekariyê û cihê jiyaneka wextî digel pêdiviyên sereke yên jiyanê pêşkeşî wan kiriye heta ku bikarin xwe li ser piyan bigirin. Lê kempên mezin li Kenya, Etiyopya, Urdunê û Hindistanê û hindek cihên din jî hene. Xelkê gelek li cîhanê yên Afrîka û Asya ji ber nebûna baranê rû bi rû birçîbûnê bûyne. Papa Francis roja Yekşembê daxwaz ji bawermendan kir ku ji bo serketîbûna hilcivînê dua bikin. Bila em bi hev re bi duayê digel beşdarbûyên vê hilcivînê, heta ew bi temamî bigihîn armanca mirovahiyê, jiyana hemû kesên biparêzin, bê layangir bin, taybetî kesên bêguneh û nikarin berevaniyê xwe bikin. Li meha borî rêvebirê Dêra Katolîk seredana penaberan li girava Yunanistanê ya Lesbos kiribû heta pîtê bi rewşa wan bidin. Rêxistinên mirovahî banga sîstemeka mayînde ya belavkirina alîkariyê li seranserê cîhanê dikin. We cannot have this lurching response. Em nikarîn li gor her keysekî çareseriyê bigerîn. Divê eve sîstemeka mayende ya belavkirina meqûlane ya cîhanî bît. Eve bangê em ji hikûmetê dikeyn û dibî ew guhdarî me bikin. Li heftiya borî lêxweşbûna navneteweyî anku Amnesty International encamên rawergirtinekê weşandin ku tê de xuya dike piraniya kesan li seranserê cîhanê mêvandariya penaxwazan dikin digel Çînê, Elmanya û Brîtanya li pileya serekî. Li gor rawergirtinê Rûsya ji hemî welatan kêmtir kesên bê cih û war mayîne qebûl dikin. Rûsya beşdarî hilcivîna Îstanbulê nake û red dike ku biryarên wê cih bîne. Herêz Xendan, Dengê Amerîka. Karbidestan li Yunanistanê îro Sêşemê dest bi valakirina kampê Êdamînî yê penaberan kiriye. Karbidest Bi kêmî 400 polîs hinartine wê kampê ku nêzîkî 8400 penaber tê de ne û ku lê vehewiyane û karbidest piştrast dikin ku ew hêzê bi kar nayînin ji bo valakirina kampê û dibêjin jî neh kampên dî hene ew penaber dikarin rû bikenê Îdomênî devereke ji bo derbasbûna sinûrên Masedonya û Yunanistanê û dema Masedonya li meha sê Adarê sinûr girtîn, 12,000 penaber lê civiyabûn. Piraniya wan ji Sûriya, Iraq û Efxanistanê bûn. هەروەها زانیاری نوێ لەسەر هۆکاری کەوتنەخوارەوەی فڕۆکە میسرییەکە ئاشکرا دەکرێ. پشکنەران پاش دۆزینەوەی پارچەکانی جەستەی مرۆڤ لە شوێنی کەوتنەخوارەوەی فڕۆکە میسرییەکە لە دەریای ناوەڕاستدا، ئاماژە بەوە دەکەن تەقینەوەیەک لەناو فڕۆکەکەدا ڕوویداوە و هەر ئەمەش بۆتە مایەی کەوتنەخوارەوەی فڕۆکەکە، وەک گەورە کاربەدەستێکی میسر باسی کردووە. ئەم کاربەدەستە بەو مەرجەی ناوی نەیەنرێت دەشڵێت، گەورەترین پارچەی جەستەی مرۆڤ کە تا ئێستا دۆزراوەتەوە لە قەبارەی دەستێک گەورەتر نەبووە. Di vê raporta taybet de peyamnêrê Dengê Amerîka li Kerkûkê Dilşad Enwer dibêje ka çawa erebên deverê navên kurdî li zarokên xwe dikin dûr ji cudahiyên nijadî. بەهجەت محەمەد کە ماوەی دە ساڵە لە ترسی شەڕی مەزهەبی، پارێزگای دیالەی بەرەو هەرێمی کوردستان بەجێهێشتووە باس لەوە دەکات، ناوی سیروانی لە کوڕەکەی ناوە کە ناوێکی کوردییە، بۆ ئەوەی لە کوشتن و شەڕی مەزهەبی ڕزگاری بکات، بەو پێیەی لە ڕابردوودا لە پارێزگای دیالە سەدان کەس لەسەر ناوی عەلی و عومەر لەلایەن میلیشیا شیعە و سوننەکانەوە کوژراون. اثناء ما بدت الحرکە مع داعش. کاتێک داعش هێرشی کردە سەر پارێزگاکانی ئێمە و گەیشتە ئەم ناوە، ئێمە پەنامان بردە کوردستان. لە کوردستان مناڵێکمان بوو ناومان نا سیروان. بۆ پاراستنی مناڵەکەم ناومان نەنا حسین یا عومەر. سیروان ناوی ڕووبارێکە لێرە. پارێزگای دیالە یەکێکە لەو پارێزگایانەی کە شەڕی مەزهەبی نێوان شیعە و سوننە بە قورسی تێیدا بەرپا بووە و بۆیە بەشێکی زۆری دانیشتوانەکەی ئاوارەی هەرێمی کوردستان و شاری کەرکوک بوون. ئەمە تۆڵەسەندنەوەیە بەڕاستی من من تا ئێستا بۆوە خۆم خەفەتەکە بۆوە تا بەڕاستی ئەگەر ئەو دوو تایفە لە نێوان یەکتری واکەن بەڵام کورد زەنبی چییە ئەگەر کوردێک سایەق شۆفێرێکە داگرن لە بەرچاوی خەڵکەکە ڕەمیەکرێ و تیرۆریەکەن ئەی کورد زەنبەکەی چییە خۆ کورد لەسەر ناو نییە کورد لەسەر ئەمە ئەمە واقعەکە دەن ئەم ئەجندە ئەجندەیەکی زۆر پیسە زۆر خراپە هەیە ئەبێ خوانی بەخۆیان بچنەوە گەر نەچن جارێکی تر ئەم وەزعە ئاڵۆزیە حتمما پەرە ئەسێن ئێستا وە خۆت ئەیبیسن لە بەغا و شوێنەکانی دیکە چی بەسەراتۆ بۆ وەزع ئەمە هەمووی ئەنجامی. پاکتاوکردن عەفوەن ببورە پەیڕەوکردنی سیاسەتێکی زۆر هەڵە کراوە پێشتر حکومەتی عێراق کردێتی ئەمانیش لەسەر ئەوە ڕۆنە ڕێوە. پارێزگای دیالە دانیشتوانەکەی تێکەڵەیەکە لە شیعە و سوننە، سوننەکان شیعەکان بە کوشت و بڕکردنیان و شیعەکانیش سوننەکان بە پشتیوانیکردنی داعش تۆمەتبار دەکەن. انتم تعلمون بان محافظە دیالە. ئێوە دەزانن پارێزگای دیالە یەک لەو پارێزگایانە کە یەکجار وێران بوو، قاعیدە و زەرقاوی بوونە هۆی ئەوەی ئەم پارێزگایە ببێتە بنکەی گەورەی داعش، هەر بۆیە ئازار و سەرکوت و کۆمەڵکوژی لێرە زۆر بوو. لە ڕاستیدا ڕێبەرانی ئایینی ئێمە خوازیاری ئارامی و ئاشتین. ئێمە پاش چوار ساڵ سەردانی دیالەمان کردووە و بینیومانە چۆن ستەم لە خەڵک دەکرێت. ئەو ئاوارە عەرەبانەی پارێزگای دیالە کە ڕوویان لە هەرێمی کوردستان کردووە، لە دۆخێکی خراپدان و بە درێژایی ڕۆژگار سەرقاڵی کارکردنن بۆ پەیداکردنی بژێوی ژیانیان، بەڵام لەگەڵ ئەوەشدا بیریان لای ئایندەی منداڵەکانیانە و دەیانەوێت لە شەڕی مەزهەبی دووریان بخەنەوە. كلنا عراقيين اخوة ان شاء الله ماكو. ئێمە هەموو عێراقین و سوننە و شیعە هیچ جیاوازیەکمان نییە، بەڵام ئێستاکە ڕەوشەکە زۆر خراپە، ناکۆکی ئایینزایی زۆرە و ئەگەر ناوت عومەر، حسێن یا حەسەن بێت دەکوژرێیت، ئەم ناکۆکیە ئایینزاییە ئێستا لە هەموو شوێنەکانی عێراق دەبینرێت. پارێزگای دیالە هەرچەندە بەشێکی زۆری دانیشتوانەکەی سوننە مەزهەبە، بەڵام لە ئێستادا چەکدارە شیعەکان لەو پارێزگایە باڵادەستن، بۆیە بەشێک لە سوننەکان پارێزگاکەیان جێهێشتووە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک. ڕاوەرگرتنە گشتییەکان لەسەر کاندیدەکانی دیموکراتەکان نیشانی دەدەن کە هێندەی نەماوە هەردوو کاندید بگەنە ئاستی یەکسانی. لە ماوەی یەک ساڵدا بەرنی ساندەرز توانیویەتی لە ڕاوەرگرتنە گشتییەکاندا نزیک بێتەوە لە هێلەری کلنتن کاندیدە ڕکابەرەکەی، لە کاتێکدا خانم کلنتن سەرقاڵی داڕشتنی ڕێبازەکانی خۆیەتی بۆ کۆنگرەی دیموکراتەکان. و gelek caran xanim heman karên bi komel yên zelaman dikin lê wana armancên dî hene. Xwe her kes, jin, zaro, mêr, her kes pîr siwarî paysiklan dibin. Lê gelo komela bi navê Women in the Wind çend mebest hene ji siwarbûna bi hev re ya paysiklan? Em vê raportê temaşe bikin. ڕۆژێکی باراناوی شەممەیە، شاڕێکە پڕە لە ئۆتۆمبیل، بەڵام بۆ ئەم گروپە لە ماتۆڕسواران ئەم کەشوهەوایە گەشتەکانیان زیاتر خۆش دەکات. کاتێک بە سواری ماتۆڕەوە دێیت هەست بە ئازادی دەکەیت و تەواوی ماندووبوونی مێشک بەلاوە دەنێیت. گروپی نێونەتەوەیی ماتۆڕسوارانی تەنها بۆ خانمان بە ناوی Women in the Wind گروپێکە پتر لە 14,000 ئەندام لەخۆدەگرێت. ئەندامانی لە سەرانسەری ناوچەی واشنتن دی سی بەشێکن لە گروپی Diamond Roses، دەڵێن سواربوونی ماتۆڕ دەرفەتێکیان پێدەدات شتێکی جیاواز لە ئاسایی بکەن. جیاواز لە ئەرک و کاری کەیبانوویی و دایکێتی، ویستم شتێک بۆ خۆم بکەم. ئەوەی منی لە ماڵ هێناوتە دەرەوە و توانای هەلبژارتنی حەزێکی پێداوم کە هەر خۆم ئەنجامی بدەم. من تەمەن 64 ساڵانە و نەنکی سێ منداڵم. بڕیارم دا لە چوارچیوەی ماڵ بێمە دەرەوە و ئەم ماتۆڕەم بۆ خۆم کڕی. خەڵکانێکی زۆر پێم دەڵێن تۆ ناتوانیت ماتۆڕ لێبخوڕی لەبەرئەوەی باڵات زۆر کورتە و هیچ ماتۆڕێک بۆ تۆ نابێت، بەڵام ئەمە زیاتر هانی دام بۆ ئەوەی بیسەلمێنم کاتێک مێشکت دەخەیە سەر شتێک دەتوانیت بیکەیت. سواربوونی ماتۆڕ ناڕەحەتی و کێشەی خۆی هەیە. کاردانەوەی جۆراوجۆرم 20 کە بە نەخێر بوو. گوتیان ئایا بەڕاستە؟ گوتیان ئاگاداری خۆت بە لەو خەڵکانەی تێکەڵیان بیت. ئەمەش لەبەر ئەوەی زۆربەی خەڵکان ئاشنان بەوانەی بە گروپەکانی ماتۆڕسوارانی لە یاسا دەرچووان دەناسرێن کە تاوانکاری دەکەن، بەڵام گروپی Diamond Roses دەڵێن ئەوان چالاکانە کار دەکەن بۆ ڕەواندنەوەی ئەم ڕوانگە چەسپیوە. ئێمە بە مەبەستی ڕێزلێنان لە کەسێک سواری ماتۆر دەبین، یان هەندێ جار تاجەگوڵێنە لە گۆڕستانی ئارلینگتن دادەنێین، ئێمە کاری خێرخوازی زۆر دەکەین. کاتێک خانمانی ئەندامانی یانەی Women in the Wind پێکەوە لەگەڵ پیاوان ماتۆڕ لێدەخوڕن دەڵێن وەک خانمە ئەندامێکی ئەم یانەیە خۆشی زیاترمان پێ دەبەخشێت. وەک هاوڕێیەتی و خوشکایەتی، کاتێک دەچین بۆ شوێنێک، وەک ئەوەیە بچین بۆ کۆبوونەوەیەک کە نزیکەی 400 کەس دەست بەجێ دەبنە هاوڕێت. زۆرێک لە پیاوان بۆ وەرزش و خۆشی و شانازیکردن سواری ماتۆر دەبن، بەڵام کاتێک لەگەڵ گروپێک لە خانمان سواری ماتۆر دەبیت، مەسەلەکە جیاوازە و زیاتر ئاشتیانە و بێدەنگترە و هەروەها سەلامەتترە، هاوکات لەخۆباییبوونی تێدا نییە. ماتۆڕ ئامێرێکە هەموو کەسێک دەتوانێت لێی بخوڕێت، ئەوەی جیاوازە ئەوەیە ئایا لەگەڵ کێدا سوار دەبیت. سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. شوێنەوارە دێرینەکان لەم ڕەوشە ئاسایشەی وڵاتێکی وەک سووریادا چۆن دەتوانرێ بپارێزرێن، بۆنموونە شوێنەوارە دێرینەکانی عەین دارا لە شاری عەفرین. ئەمینە مستۆ پەیامنێری دەنگی ئەمریکا سەردانی شوێنەوارەکانی عەین دارای کردووە. Girê Endarê ji kevintirîn deverên dîrokî li cîhanê ye. 8 kîlometran dûrî bajarê Efrînê dikeve. Tiştê balkêş di lêkolînan de şêr in li ber dereyê perestgehê. Ew jî li gorî jêderên dîrokî ji taybetmendiya gelê çiyayî, hûrî, mitanî, mîdî, bapîrên kurdan e. Hezor sol berî zowînê hatiye girtin. Helbet li ser destê miletek heye jê dibêjin xatî yan hisî. Ev milet li salê 1495 derbasî Sûrê bû. Miletekî arî ye helbet. Piştî 83 salan careke din Li bakurî Sûriyê çend dewlet in ji berhema miletê Hisî carek din dest pê kir. Di sala 1976 an de dest bi lêkolînan li gir kirin. Perestgeh 2000 sal berî zayînê ji aliyê Hisiyan ve hatî çêkirin. Lê li derdorî gir gundekî çandiniyê temenê wê 10,000 sal e. Her wiha bajarekî din hîn li bendê lêkolînan e. Yek jê li alî başûr e, biçûk e. Ew li gor kolanên ku tê de çêbûne, ew gundekî çandiniyê ye. Vedigere dora 10,000 sal ji îro de. Di Rojhilata Navîn de ew gundê dudiyê ye ê çandiniyê ku keşf bûye. Beşê din ew jî dibin di beş, yek gir e. Yek jî bajar e. Ji bilî xemsariyê metirsiyên wêrankirin û dizîna perçeyên kevneşopê hene. Pêwîstî bi kesên pispor, alavên parastinê û pelgekirinê heye. Lê derfetên rêveberiya şûnwariyê têrê nakin. Gor qanûna asar tiştî tu nikanî hîmayet kî di bin erdê de be çêtirî derê ser erdê. Demê pêş wez'a çişkê were ser hevde û ragihandin bi pêş keve hemû qet'ê ji mebedî endarê hatine şikestin gil cem me hazir in me gir reqem kirîne gid mistewde'ê me de hene veşêr kirîne. Dema ku wez'a were ser hevde em kanin vana giya biftirînin. Li gorî lêkolînan 10,000 sal berî zayînê mirov li vê derê dijîn. Lê heya niha lêkolîn bi serî nebûne. Ji Perestgeha Endarê Emîna Misto, Dengê Amerîka. فێربوونی زمانی بیانی شتێکی بە بەرنامە نییە لە خوێندنگاکانی ئەمریکادا، لە دەمێکدا لە وڵاتانی تر بەشێکە لە بەرنامەکانی خوێندن. شاهد عەلەوی لەم ڕاپۆرتەدا باسمان لەوە بۆ دەکا کە بەرنامەیەک هەیە بۆ هێنانە ئارای گۆڕانکارییەک لەم بوارەدا. بنەمای سەرەکی فێرکردنی زمان کلتورە. تامر ئەلشەرقاوی مامۆستای قوتابخانەیە. ئەگەر وەک مامۆستا هەوڵ بدەیت ئەوەی دەیڵێیتەوە بە تایبەتمەندییەک لەو جێگای کە تێیدا پەیوەندی بدەی بۆ خۆت و منداڵەکانیش فێربوون ئاسانتر دەبێت. تامر لە چوارچێوەی پرۆگرامی مامۆستاکانی زمانە گرینگەکانی وەزارەتی دەرەوە ئەم ئیشە دەکات کە مامۆستا لە میسر و چایناوە دێنێتە ئەمریکا تا بە خوێندکارانی ئەمریکایی کولتوور و زمانی دایکیان فێر بکەن. هەندێک لە باوان هانا بۆ من دێنن تا بزانن من چۆن سەبارەت بە شتگەلێک وەک ئیسلام بۆ مناڵەکانیان لێرە لە واشنتن قسە دەکەم. ئەوان موسڵمان نین، بەڵام دەیانەوێت لەم بارەیەوە ڕاستەکان بە منداڵەکانیان بگوترێت. ئەمە بەشێکە لەوەی کە ئێمە لێرە دەیکەین. Can you say it Jason? زۆربەی ئەم منداڵانە زمانیان سپانییە، ئەمانە زمانی ئینگلیسی وەک زمانی دووهەم فێر دەبن و ئێستا عەرەبی فێر دەبن. من بەڕاستی باوەڕم بەوە هەیە کە خوێندکاران دەبێت پەروەردەی جیهانیان بێت و نێونەتەوەیی بیر بکەنەوە. How did you know it was a rabbit and not a bunny? What clues did you use? فلۆرا لێردمەن زمانی ئینگلیسی فێری ئەوانەی دەکات زمانی دایکیان ئینگلیسی نییە. کاتێک خوێندکاران چەند زمان هاوکات فێر دەبن، هەمووی ئەو زمانانە زۆر قورستر فێر دەبن. وەک هەر پەروەردەیەکی کولتووری تر، هەردوو لایەنیش لە یەکتر شت فێر دەبن. ڕوانگەی من بەرامبەر ئەمریکایەکان بە گشتی و بە شێوەیەکی ئەرێنی گۆڕراوە. من چی زیاتر باوەڕ بە میدیاکان ناکەم کاتێک پێم دەڵێن ئەمریکایەکان ڕقیان لە عەرەبە، ڕقیان لە موسڵمانەکانە. لە ڕاستیدا وا نییە. تامر دەڵێت تەنیا بەهۆی بوونی لە واشینگتۆن شتی زۆر فێر دەبێت. من پێم وایە واشنتن دی سی جێگایەکی یەکجار سەرنجڕاکێشە بۆ هەر کەسێک لە نەتەوەکانی تری جیهان کاتێک لێرە بن، ئەوەی ئەزموونێکی زۆر سەرسوڕهێنەرە ئەگەر لە ئەمریکا بیت. هەمەڕەنگییەکی زۆر، ئایینی زۆر و خەڵکێکی زۆر بە ڕوانگەگەلێکی زۆر جیاوازەوە. تامر دەڵێت، دەزانێت کە ڕەنگە منداڵەکان هەموو وشە عەرەبییەکان کە لە پۆلدا فێری دەبن وەبیری نەهێننەوە، تەنانەت ڕەنگە ناوی ئەویان لەبیر بچێتەوە، بەڵام ڕەنگە هەمیشە لەبیریان بمێنێتەوە مامۆستایەکیان بوو کە خۆشیان دەویست و ڕێزیان لێدەگرت، ڕەنگە لەبیریان بێت عەرەب بووبێت و ڕەنگە لەبیریان بێت ئەو مامۆستایە موسڵمان بوو. شاهد عەلەوی، دەنگی ئەمەریکا. به هیویا کو وە دمە خوش دگەل بەرنامە کورد کۆنەکشن یا بێ جارێ دەرباز کردبام سوپاسیا وە دکەن هەتا ڕۆژا هەینی جارەکەی دگەینە یەک خودا حافیز. هەر شاد بن.